دەم باش تەماشەڤانێن گەلێک هێژا جاردن بۆ بەرنامە خوا بەرنامەی مایکی خەلیل گەلێک بخێر بێن. تەوەرێ me yê îro eda û peywendiyên hizbên Kurdistanê di astê navxwe û derve de. Di niha de li Herêma Kurdistanê gelek ehzab hene, gelek hizb û aliyên siyasî hene. Ji wan e ku di rêvebirina hikûmeta Herêma Kurdistanê ji bilî partî û yeketiyê ku du hêzên serekiyên Herêma Kurdistanê gelek hêzên din jî beşdar in. Her wiha hêzên opozisyonê hene, gelek hêzên din hene ku nekarîne wekû pêwîst denga bi dest bixin ji bo çûna nava parlemanî. Lê ewan jî karî kar û çalakiyên xwe hene û hin caran jî tête guhdarîkirin çend hizbeka yên girtî an hindek hizb jêk vebûne, dîsan hizbên taze têne rojevê. Gelo di nava van hemû ehzabên siyasî sîraatê di van hemû ehzabên siyasî edaa van ehzabên siyasî li Kurdistanê heye çend e? Bi şêwazekê tendurist karên xwe bi rê ve dibin heye çendê bine sebeb ji bo pêşxistina civakê ku di esas de karê hizbî, karê rêkxiraweyî di çarçovê karê civaka sivîl de tê bo pêşxistina civakê, bo pêşxistina komelgehê. Di ji bilî vê hendê li Herêma Kurdistanê gelê masatê fermî hene, serokatiya herêmê heye, parleman heye, hikûmet heye. Gelê car hêz û layênên siyasî yên Kurdan ê ku du tometbar dikin ku bi edaeka hizbî, bi berjewendiyên hizbî, bi eqliyetekê hizbî teamulê digel hem ecindayê navxwe hem ê derveyê Herêma Kurdistanê dikin. Belê berzan eda û peywendî hizbe Kurdistanîyekan li ast navxwe û derewê herêm de. Li êsta de li Herêmî Kurdistan jimareyekî zorî ehzab heye. Lewane ewanê li deselat de bêjge li her du partî fermanrawa gelekî ehzabî tirîj beşdariyan kirdiwe. Ewanê li çarçeweyê opozîsyon de nav ehzabane ke taze damezrên an gelê care bînîn hizbêk munşeq hebê du hizb lê dirûst hebê an hizbî taze dê te arawe. Aye be şêweyekî giştî eday em ehzabane ta çend li xizmet pêşxistin û berew pêşewebirdinî komalgay kurdî dan. Ta çend emane xawen ecinda û bernameyekî zelal in. Ta çend ew bername eger heyan bê bo xelk di rayan gehandiwe ta çend li praktîk de em bername praktîze kirin. Ta çend sîraî ewan sîraî siyasî li çarçoya Herêmî Kurdistan sîraîkî tendurist e li pênaw pêşxistinî komelgayî Kurdistanî de û li heman kate li ecinda derewe. Li kateka li Herêmî Kurdistan basek lê ke muesatî fermî ye serokatî herême ye parlemana ye hikûmete ye. Belam ehzabekan xwe yan yektir tometbarekin ke bewey bi eqliyetekî hizbî li çarçêwey berjewendî hizbî teamul li gel ecindayê hem derewe û hem navxwe kirê. Belê bo zîyatir qisekirdin li ser em babete êsta Doktor Kamera Mentik mamostayê zanko li ser hêle. Doktor em katew baş. Em katey بەڕێزیشتان باش. بە شێوەیەکی گشتی ئەحزابەکان لایەنە سیاسیەکان لە هەرێمی کوردستان ئەدا و کاریان تۆ وەکو چاودێرێکی ئەو ڕەوشە چۆن هەڵەسەنگێنی؟ بەڵێ، بەر لە هەموو شتێک ئێمە دەبێ ئەوە بزانین کەوا حیزب خۆی وەکو دەزگایەکی مۆدێرنیتە بەرهەمی ئەوروپایە، بەرهەمی کۆمەڵگای ڕۆژئاوایە، واتە بۆ ئێمە شتێکە وەرمان گرتووە و خۆمان داهێنەری حیزب نین. حیزبیش، دروستبوونی حیزبیش پێویستی بە بنەمایەکی کۆمەڵایەتی ئابووری تایبەت هەیە. دیارە ئەو بنەما ئابووری تایبەتەی کە لە کوردستاندا هەیە، تاوەکو ئێستا نەگەیشتۆتە ئەو قۆناغەی حیزب بە چەمکە زانستیەکەی دروست بکاتن. باسی ئەوەم کرد، ئاماژەم بەوە کرد کەوا حیزب وەکو مۆدێلێک هاتۆتە کوردستان، لەبەر ئەوە تەنها ناوی حیزب هاتۆتەوە، ئەگینا ئەگەر بێت و ئێمە لە کۆمەڵ لە حیزبەکانی کوردستان بکۆڵینەوە، توێژینەوەیەکی سادەیان لەسەر بکەین، تەمەشا دەکەین هەموویان لە عەشیرەتێکی سیاسی، خێڵێکی سیاسی نزیکترن وەک لە حیزبێکی سیاسی. ئەوە بە نسبەت حزبە گەورەکانی کوردستان، دوو حزبە باڵادەستەکەی کوردستان ڕاستیەکی بەرچاو ڕوونە و بە ئاشکرا هەموو خەڵک هەستی پێ دەکاتن. بە نسبەت حزبە بچووکەکانیش زۆرینەی حزبە بچووکەکان لە مەداری ئەو دوو حزبە دەخولێنەوە. تەنها هەندێک حزب نەبێت کە ڕەنگ بێتن لە ڕووی پێکهاتەوە جیاواز بن، بەڵام لە ڕووی ئایدیۆلۆجیەوە هەڵگری هەمان ئایدیۆلۆجیان. ئەگەر بێت و لە ڕێگەی وشەکانەوە، لە ڕێگەی پەیڕەو پرۆگرامەوە هەر شتێکی جوانیشیان داڕشتبێتن، بەڵام من پێم وایە لە دواجار نەیانتوانیوە لەو قاوغە دەربچن کە پێشتر ئەو حزبانە دایانڕشتووە. بەڵێ دکتۆر، لە سەردەمی شۆڕشە باسی ئەوەیان ئەکرد کە شۆڕش لە باشووری کوردستانیش بۆ سەر دوو هێز پارڤە بوو، بە هەندە بەش بۆ یەکێتی و پارتی لەو کاتەیە. لە ئێستاشدا لە هەرێمی کوردستان کە بە تایبەتی لەم ئەخیرە لە هەڵبژاردنەکانی 25 هەفتی 2009 ئۆپۆزیسیۆن هاتە ئاراوە، ئایا لایەنە سیاسیەکانی ئۆپۆزیسیۆن تا چەند ئەوان توانیویانە کە وەکو تۆ ئەڵێی بەس copy paste ی بەس ناوی حزب نەبن، بەلکو لە بنەمادا بتوانن کارێکی تەندروستی ڕێکخراوەی لە کوردستان ئەنجام بدەن؟ بەڕاستی ئەو حزبانەی کە ئێستا ئۆپۆزیسیۆنن بەشێکی زۆریان هەمان ئەو حزبانەن کە پێشتر لە دەسەڵات بوون، بەتایبەتی حزبە ئیسلامییەکان، ئەوان پێشتر لە ناو دەسەڵات بوون، لەبەر ئەوەی گۆڕانەکەیان تەنها هێندە بووە لە نێو دەسەڵات هاتوونەتە ناو ئۆپۆزیسیۆن، ئەو بەرەیان بە لەبارتر زانیوە بۆ ئەوەی زیاتر دەستکەوت بۆ خۆیان بەدەست بێنن. ئەوەی کە نوێ بوو هاتە گۆڕێ گۆڕانە، دیارە بزوتنەوەی گۆڕان. بزوتنەوەی گۆڕانیش ئەگەر تەمەشای پێکهاتەی بکەین، هەرچەندە ئەویش کۆمەڵێک دروشم بەرز دەکاتەوە و کۆمەڵێک سیاسەت دادەڕێژێ کە ڕەنگبێ لەگەڵ سیاسەتی دوو حزبە گەورەکە جیاواز بێتن بە شێوەیەکی ڕووکەشانە، بەڵام لە ڕووی پێکهاتەی کۆمەڵگاییەوە، لە ڕووی پێکهاتەی کۆمەڵگایی سیاسیەوە،. لەبەر ئەوەی گۆڕانیش لەو کۆمەڵگایەی ئێمە لەدایک بووە، بۆیە ئەویش تووشی هەمان نەخۆشی ئەو نەخۆشیانەیە کەوا حزبە دەسەڵاتدارەکان تێیدا تووشی بوونە و بەدەستی دەناڵێنن. بۆیە ئۆپۆزسیۆنیش لەو قۆناغە ئەو هەنگاوانەی کە دەتوانێت بە شێوەیەکی پراکتیکی هەڵی بێنێ، ڕەنگ بێ زۆر زیاتر نەبێ لەوەی کە دەسەڵات هەڵی دەهێنێ. بەلێ کەواتە وەکو چاودێرەکانیش باس لەوە کەن کە ئەوان بزونەوەی گۆران بەشێکی زۆر بە تایبەتی ئەوە ئەوانەی ئێستا پێگەیان لەو بزونەوەیە دەرچووی هەمان مەدرسەی سیاسی کۆنن کە ئەو حەزەبەکانی تر بێگومان تیا ئەژین. بێجگە لەمە ڕولی چاودێرەکانی ڕەوشەکە ڕولی موسەقەفین ڕولی ڕۆشنبیر ڕولی دەزگاکان ڕولی چاودێرەکانی وازەکە تا چەند ڕولی ئەوان ڕۆلیان هەبووە لە بەرچاو ڕوونکردنی ئەوە بۆ خەلی کە سیاسەت حزبە سیاسەکان پێویستە چیان چی بکەن ئەرکیان ئەرکی ڕاستەقینەیان چیە لە کاتێکە کە لە کوردستان ئەبینی حزب هەیە هەموو جومگە ئەساسیەکانی وڵات بەدەستەوەیە حزب هەیە هێزی هەیە کۆمپانیا هەیە نەفت بەڕێوە ئەبا هەموو شتێک بەدەستەوەیە تۆ بۆ ئەمە چی ئەڵێی؟ بەڵێ بەڕاستی ئێمە دەبێ بزانین لە کوردستان تاوەکو ئێستا ئیلیتمان دروست نەبووە، ڕۆشنبیرمان بە چەمکە ڕاستەقینەکەی وا خەریکە لە دروست بوونە تاوەکو ئێستا بە شێوەیەکی تەواو دروست نەبووە، بۆیە تەمەشا دەکەین ڕۆشنبیر لە جیاتی ئەوەی ببێتە ئامرازێک بۆ گۆڕانکاری بۆ ئەوەی کار لە حزبەکان بکا ئەو خۆی بۆتە ئامرازێک بەدەست حزبەکان. تۆ تەمەشا کە لە کوردستان زۆرینەی هەرە زۆری ئەو ڕۆشنبیرانەی کەوا پێشتر کاریان دەکرد کرانە ئامرازێک بەدەست دوو حزبی سەرەکی و یاخود ئەگەر لەو دوو حزبە شوێنە نەبەبێتەوە خراونە شوێنە شوێنی حزبە بچووکەکانەوە ئەو ئامرازانەش دیارە بەکار هێنران لە هەموو ئەو ناشرینیانەی کەوا مێژووی کورد لە ماوەی ئەو 20 ساڵەی ڕابردوودا پێوە ناشرین بووە. ڕۆشنبیرەکان شەڕی قەڵەمی ناوخۆ بوون. لە کوردستان بەداخەوە ئێستا خەریکە دەروازەیەش تر دەکرێتەوە خەریکەوە وردە وردە ڕۆشنبیری کورد دەیەوێت ڕۆڵێکی تر ببین بەڵام بە بەراورد کردن لەگەڵ ئەو سوپا زۆرەی کە حزبەکان کردویانەتە ئامراز تا ئێستا بەراورد بواری بەراوردکردنی تێدا دروست نییە. بەلێ دکتۆر دوا پرسیارمان ئەگەر بە کورتی ئەوەیە کە لە ئێستادا مادەم ئەو ڕەوشە لە کوردستان هەیە ئەو حزبە سیاسەکان بەم شێوە کوتوالی سیاست ئەکەن و بەگومان لەسەر ئەجندای دەرەوە بە تایبەتی لەگەل بەغا ئەویش وەکو خۆ حتا ئەحزابەکان خۆشیان یەکتر تۆمەتبارەکەن بەوەی کە بەرژەوەندی حزبی ئەخەنەوە سەر و بەرژەوەندە نەتەوەیەکان هەرێ بە ئەجندایەکی شەکە حتا ئەوانەی کە ئیتیفاق استراتیژیانشیان یەکتر تۆمەتبارەکەن کە هەرێکیان بە ئاراستەیەکی شەکە ئەوە هەموو لە ئێستادا تا چەند زەڕەر لە پرۆسەی سیاسی، لە پرۆسەی حوکمڕانی، لە بەرژەوەندیەکانی خەلکی هەرێمی کوردستان ئەدا ئەم پێچەوانەوە. بەڵێ ئێمە ئەگەر تەمەشای مێژووی عێڕاق بکەین بە کورد و عەرەبەوە بە هەردوو پارچەکەیەوە لە پارچەکانی تری پارچەکانی تری کوردستانیش ئەو ڕاستیە تا ڕادەیەکی زۆر بەرجەستە دەکرێتن چۆن حزبە دەسەڵاتدارەکان وەکو ئامرازێک لە لایەن زلهێزەکانەوە بەکار هێنراون بە هەمان شێوە ئۆپۆزسیۆنەکانیش واتە بزوتنەوەی کوردیش وەکو کارتێک بەکارهێنراوە دژی ئەو هێزانە و لەپێناو بەرژەوەندی ئەوان. بۆیە تاوەکو ئەو قۆناغەی ئێستا بە بۆچوونی من ئەو حزبانەی لە گۆڕەپانەکە دروست بوون هێندەی ڕەنگدانەوەی بەرژەوەندیی دەرەکین هێندە ڕەنگدانەوەی بەرژەوەندی نەتەوەیی نین. بۆیە تۆ تەمەشا دەکەی لە ماوەی 20 ساڵی ڕابردوودا لە گەورەترین هەلی مێژووی نەیانتوانیوە ستراتیژیەتەک داڕێژن چونکە ئەوان لە ڕاستیدا ئەگەر لە ڕووکەشدا ڕەنگدانەوە وەک وا بێنە بەرچاو یاخود وا خۆیان نیشان بدەن کە ڕەنگدانەوەی ئیرادەی کوردن بە پێچەوانەوە من پێم وایە ئیراد ڕەنگدانەوەی ئیرادەی هێزە داگیرکەرەکان و بە شێوەیەکی گشتیش ئێستا لە قۆناغەکە لە هێزە هەرێمیەکان ئێمە دەبینین ئێستا دوو بەڵێ دکتۆر کوردستان. بەڵێ دکتۆر دیارە ئەم بابەتە زۆر هەلەگرێ سوپاس هەرچونی بێ زۆر سوپاس بۆ ئەم کاتە و ئەو زانیاریە بەڕێزتان ئێوارە باش هێژان دکتۆر کامەران مەنتک وەکو مامۆستای زانینگەهێ بێگومان وەکو یەکێش چاودێری سیاسیین ڕەوشە هەرێما کوردستانێ. بەحسێ ڕوولێ ئالیین سیاسیین هەرێما کوردستانێ ک د داویا ئاخفتنا خwe دا وەکو گوهداری کری ئەو دبێژیت ئەف حزبە رەنگ ڤەدانێن واقعێ هەرێما کوردستانی نە بەلکی کومەڵێک بەرژەوەندیین دەرەکی نە. دبێژی ژیت ئەحزابێت هەرێما کوردستانێ بە ڕوولێ ڕاستەقینەێ خwe نەڕابینە. حزبەک هەیە بەس ناڤ ناڤێ حزبێ یە کوپی پێست کری کو ل ئوروپا سەرهەڵدایە نها ل ڤر حزبەکە خێلەگیە حزبەکە زێدەتر پشتەڤانیا خێلەکیە و دەرەبەگایەتکێ سەر سەرشنی ئاڤاکردنا دیوەخانان ددە و گەلێک سەرنجێن دژی هەبوون. گەل و پرسا مە یە ئەڤەیە د نهایە کوردستانێ دا ئەحزابێن سیاسیێن هەرێما کوردستانێ هەکو هەموو جومگێن ئەساسی bi دەسوان ڤەیە چاوا ژیانێ بە bi awayekê xizmetê bikin ku berev arasteya pêşdebirina civakê kurdî kurdewarî da bê. Niha jî di xizmeta wergirtina serinc û boçûnên hewên hêja dayîn. باوکی هەرێم لە هەریرەوە. بەڵێ باوکی هەرێم. دەم باش کاک هەژار. باشتر بوتە. بەڵێ. کاکە کار وەڵایی سەبارەت بە بەرنامەکەت ئەم لەمێژە پەیوەندی دەکەمەوە دوو سارە پەیوەندی دەکەم بۆ مەرنان ژیرێ. زۆر خۆشحالین ئێستا وەرگیرا فەرموو. وەڵایی من بە بەرنامەکە کاکە کار هیچ ئەوەم نییە بەس من پاسەوانی سنوورم کاکە کار. بەڵێ. من. دەورەمان بۆ دکرێ کاکە کار. بەڵێ. لە لە سلێمانی. بەڵێ باوکی هەرێم. کاکە کار بە ئەمە دەچین دەورەی لەوێ دەورەی دەکەین. لەوێ پارەمان لێ دەگێڕنەوە 10 ڕۆژ 15 ڕۆژ تقریبا 6 7000 لێمان دەگێڕنەوە. لەوێش لە جێگای دەوامیش لەوێشە پارەمان لێ دەگێڕنەوە. بەڵێ باوکی هەرێم ئەو ڕەوشەی تۆ هەلێ هیوادارین شوێنە پەیوەندەرەکان جێ لەبێ بۆ ڕەوشەکە وایە. حەمید لە هەولێرەوە کاک حەمید فەرموو. ئەو کاتەتان باش لە هەولێری پایتەختەوە. هەموو کاتێکی بەڕێزت. دیارە دەست خۆش. بەڵێ کاک حەمید. بەڵێ دەست خۆش بۆ تەوەری بەرنامەکەتان بەڕاستی تەوەرێکی زۆر زۆر باشە دیارە ئێمە لە ئەمڕۆی کوردستاندا دەرفەتێکی زۆر زۆر زێڕینە هەڵکەوتووە ڕاستە ئێمە حزب کورد حزبی کوردستانیمان هەیە هەرێکەیان تایبەتمەندێتی خۆی هەیە پارتی یەکێتی لایەنەکانی معارەزە حزبەکانی دیکە بەڵام ئەوڕۆ بە یەکگرتوویی کە پاڵپشتی نێودەوڵەتی هەیە، کێشەی ئێمە ڕەوایەتی هەیە، فەرقی هەیە لەگەڵ بەهاری عەرەبی یا لە شوێنانی دیکە. ئێمە لە ئەوڕۆ لە هەموو ڕۆژ زیاتر پێویستمان بە یەکدی هەیە. یانی من لەگەڵ ئەو ڕایەدام کە بەڕاستی چاودێری گشتی، داواکاری گشتی، یانی دادگاکان ئەوانە بە دامەزراوەیی بکرێ. دیسان گوتوومانە کە حەتا ڕاوێژکاریش هی حیزبە کوردستانییەکان، هی بەینی هەرێم و بەغدا، ئەوانە هەموو دەدا بە دامەزراوەی بکرێ کە پاڵپشتی یاسایی هەبێ. زۆر مەسەلە هەیە پێویست ناکا هاوڵاتی هەڵبداتێ، داواکاری گشتیمان هەیە دەبێ هەڵوێست وەربگرێ، چونکە فەرقی هەیە ئەو پاڵپشتی یاسایی هەیە لەگەڵ هاوڵاتییەک. ئەو مەسەلانە خەڵکی یانساناس و حقوقیمان دەوێ بۆ ئەمڕۆی کوردستان. یانی ئەگەر بێت و ئەو هەموو توانایە یەک بخرێ، حیزبە کوردستانییەکان لە ناوخۆدا یەک بن، دەتوانرێ، لە توانادا هەیە بکرێتە کوردستان، بکرێتە هەرێمی هێڵی یەک یەکتربڕی خەتی ئابریشەم. دیارە ئەوە جیۆ سیاسییەکانمان، جیۆ ئابوورییەکانمان، جیۆ سیاسییەکانمان باشتر دەزانن. بەڵام پێچەوانەی ئەوە، بە ڕاستی ئەگەر لەمڕۆدا کار نەکەین، یەک نەگرین، بە خۆماندا نەچینەوە، وەک دەڵێن، دەست لە گوناه درێژتر، دیسانەوە بە دەستی بەتاڵ خۆمان فڕێ دەدەینەوە دەرەوەی مێژوو. من سوپاستان دەکەم. بەڵێ سوپاس. وارڤین لە سۆران. بەڵێ. کاک وارڤین فەرموو. ئەم کاتەتان باش. هەموو کاتێکت. باشی برام. سوپاس فەرموو. بە نسبەت تەوەری بەرنامەکەت. بەڵێ. بەڕاستی پێویستە لەسەر سەرکردەکانی حیزبەکانی کوردستان متمانەیان بە یەکتری هەبێت. باوەڕ ئێستا هەموو حیزبەکانی ئێمە متمانەیان بە یەکتر نەماوە، لە یەکتری دەترسێن. هەر یەکەیان بۆ خۆیان کار دەکەن و نازانم چۆن کار دەکەن. هیوادارم هەموویان یەک دەنگ بن و گوێڕایەلی سەرۆک هەرێم بن لە ئاست ناوەند، حکومەتی ناوەند. ئێستا دەبینین مالکی چۆن خۆی پڕ چەک دەکات. ئێستا ئەو ئەو وەفدەی کە پێکهێنراوە بۆ ئەوەی بچێت لە بەغدا بۆ دانوستاندن، گۆڕان و کۆمەل، وابزانم کۆمەلە خۆیان لێی کێشاندیتەوە. بەڕاستی ئەمە نابێت. پێویستە هەموویان یەکدەنگ بن. بەڵێ کاک هێوارڤین. بەڵێ سوپاس. شکار لە کەرکوکەوە. بەڵێ. کاک شکار ئەگەر دەنگی تەلەڤزیۆنەکەت کز کەی بۆی باشتر جێمان لێت بێت تکایە فەرموو. بەڵێ بەسەرچاو. ئەم کاتە باش. هەموو کاتێکت. دەستخۆشی بەرنامەکە لێکەم. سوپاس بۆ بەڕێزت. سوپاس. بەڕاستی سەبارەت بە ئەو تەوەرەی جەنابت من شتێکی ئەوتۆم نییە لەسەر ئەو تەوەرە بەڵام تەنها شتێک ئەڵێم بەڕاستی یەکگرتنی کورد لەم کاتەیا پێویستە هەموو حیزب و لایەنەکان کۆبنەوە یەکدەنگ بن بەڕاستی کێشەکان بە یەکدەنگی حەل ئەکرێ ناکرێ ئێمە لە خۆمانەوە هەڵسین کۆمەڵێک کەس تاوانبار کەین یاخود چاکەکان بە خراپ بزانین و خراپەکان بە باش بزانین. بەڕاستی پێویستە ئێمە ڕەخنەیشمان لە یەکتری گرت، ڕەخنەکەمان لە جێی خۆیا بێ، ڕەخنەکەمان بۆ دروستکردنی ناوماڵی کورد بێ، نەک ڕەخنەکەمان بە شێوازێک بێ بۆ ڕوخاندنی بەڕاستی ئەم وەزعەی کە ئێستا هەیە. پێویستە ئەو کەسانەی کە ڕەخنە ئەگرن کە بە شێوازێکی ناشرین بەڕاستی هەندێک جار گوێم لێ دەبێت لە لەو کەناڵەی بەڕێزتانەوە کۆمەڵێک کەس بەڕاستی بە شێوازێکی ناشرین جنێو بە سەرۆکی هەرێم ئەدەن یان بە کۆمەڵێک کەسان هەیە بەڕاستی ئەو جنێوانە پێویست ناکا یانی تەنها ئەو کەسە بە شێوازێکی زۆر ناشرین بەڕاستی. بەڵێ کاک شکار. بەڵێ بەڵێ سوپاس بۆ سەرنجەکەت بەڕێزان دە ناوەدا سەرۆکاتی هەرێما کوردستانێ بەری چاندەکێ جڤین کرد بێگومان دە جڤینێدا تەڤگەرا گۆڕان وەک هێزێکی سەرەکی ئۆپۆزیسیۆن بەشداری نەکرد شاندەک هاتیە پێکهێنان بۆ گوتوبێژکردنی دگەل بەغدا ژ بۆ چارەسەرکردنا پرسگرێکان لێ دە ڤی شاندیدا نە تەڤگەرا گۆڕان و نە کومەڵە ئیسلامی ژی تێدا بەشداری نەکردنە کو دو هێزین سەرەکیên ئۆپۆزیسیۆنێ گەل و بۆ ڤان بەشداری نەکردن وەکو نەوشێرە مستەفا ژ بەریا چاندەکێ دە کۆمبونا هەولێرێ یا گو پیتکیا ئۆپۆزیسیۆنێ گوتی کو ئەو بەشداریە جڤینێ لاوەکیان کو ئەڤ جڤینên کو ئەو دبێژێ مفایە وان نەبە ناکەن بۆ دهەیا نهادا پەیوەندی و و ئەجندا یا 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 هەرێما کوردستانی عیلاقاتی توی دگەل مەرکەزی دا دچارچووێ یاسایی دا بە شێوەیەکی سیستەماتیک نهێنەر نهاتنە رێکخستن بۆ ئەف دابەشبوونا گوتارا کوردان هەیە لە بەغدا شبلیان دێ لەسەر ناوخوا هەرێما کوردستانی ژی بێگومان ئەف دابەشبوون وەکو چاودێر دبێژن بە ئاوەیەکی زەق یا دیارە ئەحمەد لە ئاکرێوە بەڵێ. مەرحەبا برا. سەرچاوە. باشەی. سوپاس کاک ئەحمەد کەرەم کە. برا بنسبة ململانێ بادا بڵا هەبیتن نەبیتن بەس ئێرە هەندێک خەلەتیە تای ناودا ئەبێ ململانێ مەسەلەن بۆ ناودا بە قەیدی ناکەتن برا هەبیتن ململانێکێ دا ملت ئاگادار و ڕوون بیتن بەلێ بۆ دەرڤە لازمە یەک هەڵویست بن یەک مەوقف بن ململانێ نەبیت ناودا. بۆ پەیداکردنا گۆران هاتیدا کار کرد بۆ بەغدا چونکی بەغدا ئەمە بێت مە نەبێت دژمنە ئەسکەر بۆ منی برادەر بەڵام دژمنە یخو پەیت کردن یخو هێز تێخیتن سلاحت کردن ئەم سلاحە بۆ کێ ئیران شەڕ ناکرد سعودیە شەڕ لێ ناکرد تورکیا شەڕ لێ ناکرد بۆ کێ غێر بۆ کوردایە دڤێت دڤیانێ ببنە ئێک هەڵویست ئێک مەوقف بەغدا ناو دا قەیدی ناکرد بڵا ململانێک هەبیتن تا ملت ئاگاداری هەموو تشتێک بیتن. بەڵێ کاک ئەحمەد. بەڵێ. بەڵێ سوپاس بۆ سەرنجاتە ژی بورهان لە شاری هەولێرەوە. بەڵێ کاک بورهان. ئەم کاتەت باش بەڕێزم. هەموو کاتێکی بەڕێزت. چۆنی بەڕێزەکەم من دەربارەی تەوەرێکی تر دەربارەی کێشەیەکی خۆم قسە ئەکەم پێم خۆشە گوێم لێ ڕاگری بۆ ئەوەی دەنگم بگەیتە سەرۆکی حکومەتی هەرێم. بەلێ کاک بۆران فەرموو لە خزمەتداین. من بەر هەڕەشەی کوشتن کەوتووم بەخۆم بە ئەسڵ خەڵکی دوزخورماتووم بەڵام خێزانم لە دوبز پێکهێناوە برای خێزانەکەم بە ناوی ئاسایشەوە ئافرەتی خراپی دەهاوردە ماڵمان، بەو هۆیەوە دەیگوت من مەعلوماتی لێ وەردەگرم، کەچی ئیشی خراپی لەگەڵیانا دەکرد، بەو هۆیەوە خوشکەکەی بەزۆر پێم داوە تەڵاقدان لە دادگای دوبز. هەمان کات خوشکەکەی لە هەموو شتێک تەنازولی کرد، لە ماڵ، لە خانوو، لە هەموو شتێک، ئێستا ناتوانم من ماوەی یانزە مانگە بە ناوی ئاسایش و هەڕەشەم لێ ئەکات نایەلێ بڕۆمەوە ناو ماڵ خانوەکەی خۆم خانەکەی خۆشم بە درۆم درۆم لەگەڵ دەکات ئەڵێت من دە ملیۆنم بە تۆ داوە لە هەمان کاتا من خانەکەم فرۆشتووە ئەڵێ من پارەی دە ملیۆنت لێ ئەسێنم. بەڵێ کاک بەڵێ کاک بورهان. ئەمەوێ لە ڕێگەی گوێم لێ ڕاگرە بەرێزم من بەر هەرەشەی کوشتن کەوتووم لەلایەن برای خێزانەکەمەوە لە ئاسایشی یەکێتی نیشتمانی کوردستانە لە ناو دوبزە ناوی سەردارە سەرداری ئەحمەد بەگزە بەو هۆیەوە من ناتوانم بە هیچ شێوەیەکا بڕۆم. بەڵێ. داوا ئەکەم لە رێگە کاک داوا لە حکوم داوا لە ئەکەم لە بەرنامەکەتانۆ دەنگم بگەیەننە سەرۆکی حکومەتی هەرێم. بەڵێ کاک بورهان دیارە کاتی زۆرمان بە تۆ دا هەرچەندە ڕەبتی بە تەوەرەکەشەوە نەبوو باس تو کێشەیەکت هەبووە باسی کێشەیەکت خۆت کرد هیوادارین لایەنە پەیوەندیدارەکان جێیان لەسەر لە تو بێ بۆ ڕەوشەکە وایە وەکو پێویست جوابیان هەبێ سوپاس جوتکار لە شارباژێرەوە فەرموو کاک جوتیار. بەڵێ سڵاوو لێبێ دەستخۆشی بەرنامەکەت لێکەم. زۆر سوپاس. کاک ئاکار من نازانم وەڵا پێم وایە لە کوردستانی ئێمەیا خۆی پێم وایە حیزب نییە کە ئەو کارانە ئەکا خۆی حیزب لە ئەسڵا وەسایلێکە شتێکە بۆ خزمەت کردنی کۆمەڵگا یا بۆ ڕێکخستنی وڵات یا بۆ ڕێکخستنی تاکەکانی کۆمەڵ کۆمەڵایەتیە بەڵام خۆی لە ڕاستی ئەوەی کە بۆتە مۆتەکە لەسەر لەسەر حیزبیش و لەسەر خەڵقیش ئەوە شەخسەکانن ئەو کەسانەن کە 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 هەڵگری ئەو پارتەن یا یا ناوداری ئەو پارتەن یا بزرای ئەو پارتەن ئەوانە بوونە مۆتەکە هەم بەسەر حیزبەوە هەم بەسەر کۆمەڵگاوە بەڵام من پێم وایە خۆی ئەو حیزبانە مەسەلەن کە دروستیش ئەبن هەر کەسەیان ڕێیەکی جیاوازیان هەیە یا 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 قسەیەکی جیاوازیان هەیە یا بەلاغی جیاوازیان هەیە ئیستا بۆ نمونە یەکێتی نیشتمانی کوردستان کە دروست بوو دوای پارتی دیموکراتی کوردستان دروشمی جیاواز مەسەلەن قسەی جیاواز هەڵگری شتی جیاواز بوو شتەکانی زۆر جوان بوو بەڵام ئەوەشمان بینی لە دوای شەڕی ناوخۆ. دووبارە یەکێتی و پارتی و بوو ڕێکەوتنێکی ستراتیجیان کرد هەرکیان وەکو وا کۆیان لێ هات وەکو سێوێکەی بە دوولەتەوە چەند جیاوازیان هەبوو هیچ جیاوازێکیان نەما و هەمان هەمان سیاسەت و هەمان ئیش و کاریان لە کوردستانا کرد. بەڵێ. بۆ مەسەلەی ئەو حیزبانە ئەبێ خەڵک خۆی وشیار بێ ئەبێ خەڵک ئەبێ خەڵک ئەو حیزبانە سنووردار کا و ئەبێ خەڵک ئەو حیزبانە وشار بێ لەوە کە چەند لە بەرژەوەندی تاکە لە بەرژەوەندی هاووڵاتییە مەسەلەن حیزب هەیە هەموو کوردستان ئەخوا داهاتی ئەخوا مەسەلەن هەموو دەسەڵاتی کوردستان ئەخوا ئیسا ڕازی نییە کەسێکی تر مەسەلەن تەنانەت دەنگێکی هەبێ مەسەلەن بزووتنەوەی گۆڕان 25 کورسی هێنا وەختی خۆی لە پەرلەمانی کوردستانا. لە سلێمانیا یەکەم بوو، من گلەییشم لە لە معارەزە و لە بزوتنەوەی گۆڕان هەیە، نەیانتوانی لە سلێمانیا تەنانەت دەسەڵات بگرنە دەست، تەنانەت مەجلیسی محافەزە زینوو بکەنەوە، خۆی محافز لە عەسڵا ئەبوا ئەبوا لە سلێمانی لە لە لیستی گۆڕان بوایە، لەبەرئەوە ئەم شارە ئاوا کاول نابوو، ئەم شارە ئاوا تێک نەهاتبوو، ئەم شارە بەڵێ کاک جوتیار. هەرچی هەرچی وەزارەتەکانیەتی هەر هەمووی فەشەلی هێناوە، هەر هەمووی تێکچووە. بەڵێ بەڵێ سوپاس بۆ سەرنجی تۆ. بەڕێزان لە ئێستای هەرێمی کوردستاندا ئەو بێگومان سیراعی سیاسی لە چارچێوەیەکی تەندروستدا ئەبێتە هۆی پێشخستنی کۆمەڵگا، نەرێنی جیاواز، سەرنجی جیاواز، بۆچینی جیاوازی شەکەرە بێ. لە کوردستان هەیە ئەحزاب خۆی بە ئەحزابێکی لیبرال، خۆی بە ئەحزابێکی عەلمانی، بە ئەحزابێکی چەپ، بە ئەحزابێکی نەتەوەیی، بە ئەحزابی دینی ناوزەد ئەکرێن. ئەو هەموو ئەحزابانە تا چەند توانیویانە خزمەتگی کۆمەڵگای کوردەواری بکەن و کۆمەڵگای کوردەواری پێش بخەن یان پێچەوانەوە. وەکو کای جوتیاریش وتی هەیە زۆر ئەحزاب هەیە لە کوردستانە بە تایبەتی هەردووکی حزابی دەسەڵاتدار سکرتێر و سەرۆکی ئەم حزبانە بە دەیان ساڵە سەرۆک و سکرتێری ئەم حزبانەن بێجگە لەوەی کە چەندین کۆنگرەیان ئەنجامداوە هەر ئەوانن گەلێک کەس هەیە وەکو ڕمۆس لە ئەندامی مەکتەبی سیاسی هەر ئەوانن کە کە لە بیدایەتی دروستکردنی ئەو حزبانە تا ئێستا هەر ئەوانن تیا بێجگە کە بە سەدان هەزار ئەندامیان هەیە مامۆستا جامیعی کەسایەتی تر لە گەلایە بۆ ئەوانیش دەرفەتیان نەبوو بێن لەوێیە دەسەڵات بگرنە دەست. لە ئێستادا لە هەرێمی کوردستان سیراعی سیاسی لە چ ئاستێکدایە؟ دلێر لە شاری سلێمانی. کاک دلێر فەرموو. کاکە باشیت؟ سوپاس کاک دلێر. ئەڤین لە هەولێرەوە فەرموو. بەلێ مەرحەبا کاک هەکار. سەرچاڤا. بەلێ دەم باش و دەستخۆشی بۆ تەوەرێ گەلەکی گرینگە ڕاستی. سوپاس. کەرەم کە. ڕاستی ئەز وەکو ئافرەتەک وەکو کچەکا کورد کو بۆ ئافرەت شان بە شانی زەلام دبێژم ئەز وەکو ئافرەتەک هیچ مڕا ل ڤە حیزبانە و ڤە ڤە ئۆپۆزیسیۆنا هەرێما کوردستانێ نیە. ڕاستە ئۆپۆزیسیۆن دێتە ئەنجام دان حیزب حیزبانێ دێ هەبیتن لە هەر دەوڵەتەکی دیتن ئەڤ تشتەێ هەی بەس نمونە تگێ هەبن ئەو کەسەکی حیزبەکی دانێ یان ئۆپۆزیسیۆنەکی دانێتن دەبی کار بکەت. بۆ هەر تاکێکی کوردستانێ لە هەرێما کوردستانێ شۆلەکی بکە کو دیار بی لە جیهانێ ئەڤ حیزباتیا لە هەرێما کوردستانێ تێتە کرنێ یا دیارە کێ کریە کێ نەکریە بۆ نمونە سەرۆکی هەرێمێ بانگێشی حیزب و لانە سیاسیەکان کرد چەند ڕۆژ دووری بۆچی بۆ کار کردن بۆ هەرێما کوردستانێ کارەکێ باش ئەنجام بدەن بۆ ئێراقێ بچن بەغدا کار بکەن باشە. ئۆپۆزیسیۆن بۆچی هەیە؟ بۆچی گۆڕان دار نەبە؟ گۆڕان چ کار کردیە بۆ هەرێما کوردستانێ؟ یا دیارە بلا ئەو هاوڵاتیەت گوهێ خود دەنە ئەڤ چەند کەسەکێ لە سەر ڕاگەهاندنا کوردی تایبەتی ئێن ئاڕ تی تەوەرێتێ بۆت گرینگە ڕاستی بەس ئەو خەلکانێ داخڤن ئەو نزانم باخڤن ئەو خەلکێ داخڤی بلا هێمنانە هشیارانە باخڤی هەر کەسەکێ گەڕەکێکی دابی بچیکێک دیتم خودی هندەک زەلام لە سەر ئێن ئاڕ تی داخڤن خودی ئەز کیچێکم ئەز خۆ بوان نادەم. بەڵێ ئەڤین خان بەڵێ ئەم خۆشحالین کە بچیک و مەزن و هەمی تەخێن جڤاکی تەماشای تەلەڤزنۆمە دکەن ئەرکێ مە ژێ ئەم تەلەڤزنە هەموو تاکێن جڤاکی هەموو تەبەقاتە بین گرنگە ژێ هەر کەسێکی سەرنجا خوا نیشان بدەت و گەلتە ژی بێگومان گەلێ سوپاس بۆ سەرنجا تە ژێ ڤار باش عەبدوڵا لە زاخۆ بەڵێ کاک عەبدوڵا کاک عەبدوڵا سیروانمان لەگەلە سیروان لە هەولێرەوە بەڵێ. سەرچاوم کا سیروان ئەگەر تەلەڤزیۆن خۆی کسکێ ئێمە ڕۆژێ دووبارە کەینەوە تکایە ئەو کاتەی پەیوەندیەکەن تەلەڤزیۆنەکەتان کسکەن بۆی دەنگێوە خەلەلی تیا نەبێ بە باشی بگە فەرموو کاک سیروان فەرموو ئەلۆ بەڵێ ئەلۆ بەڵێ جێم لێتە ئەلۆ جێم لێتە کاک سیروان ئەلۆ. بەهەرحاڵ دیارە دەنگی من ناچیتەوە خەلێلێک هەیە نازانی بەلێ تەماشاوانە نجا پشتی ڤێ ناڤەرێ لەسەر هەمان تەوەر دێ بەردەوام بین. فێژان دنها لە کوردستانێ بێگومان پێتری 20 کەناڵێ ناسمانی هەنە چەندین کەناڵێن ڕووکاری بدەهان. Heta em şên bêjin bi sedan kanalên cuda cudayên ragihandinê bi nivîsîn, bi guhdarîkirin, bi bînîn heye heta wîbsayt jî gelek hene. Ji bilî bi dehan ehzabên siyasî heye gelo vana hemiya heya çandek karîne li Kurdistanê pêşketineke new'iya komelgeyê dirûst bikin heta çend şiyane sîstemê demokrasiyê li Herêma Kurdistanê bi keltûrkirina sîstemê demokrasiyê di nava vî vî civakê de biçespînin bi taybetî hezabên siyasî an ber û va jî ve. Vana hezabên siyasî heya çendê di desthilatê de û ku xelkî deng bidane di parlemanî de di muasesatên fermî de karîne berjewendiya giştî li ser ev berjewendiya hezbî dan an ber û va jî ve. Ehzabê opozisyonê heya çandî ne şiyane xasta xelkî fiilen rabikêşin ku gelek çavdêr bêjin ku ma opozisyoneke xwazok heye nek opozisyoneke ku bernameyeke diyarîkiriyê de yê cidî hebe. Belê. Celîl لە شاری هەولێرەوە فەرموو. ئەلو. بەڵێ کاک جەلیل. مەرحەبا گیان. سەرچاوم. دەستخۆشیتان لێکەم بۆ بەرنامە جوانەتان. زۆر سوپاس. قوربان وەڵاهی ئەو بەرنامەیە بەرنامەیەکی جوانە بەس مەسەلەی حیزبەکانی کوردستان یەعنی بەڕاستی هەنێ حیزبە ئیستغلالی زروف ئەکات بۆ نمونە ئیسە یەکێتی نیشتیمانی کوردستان بەرنامەیەکی زۆر زۆر جوانی هەیە و ئەبینی لە ناوچەی سلێمانی دیموکراتی بەرپایە و زۆر زۆر زروفی باشترە لە مەنتیقەی هەولێر بەس لە هەولێر بەڕاستی برادەرانی پارتی یانی زۆر زۆر ئیستغلالی ئەو دەسەڵاتە ئەکەن و ئەو ئیتفاقی ستراتیجی ئەکەن کە لە نێوان پارتی و یەکێتی ئەکرا زوڵم ئەکەن لەو خەڵکە لە حەتا لە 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 خودی جەماعەتی یەکێتی ئەیکەن ئەیانەوێ دەسەڵاتەکەیان مەرکەزی بێ کەس لە دەسەوەی سەرەوەی خۆیان نەبێت. ئێ برا بەڕێز مام جەلالیش تۆزێ نەرمی ئەنوێنێ بۆ ئەوەی نیە بۆیەتی لە پەرژەوەندی کوردە بەس ئەوان نە پەرژەوەندی کوردیانەوێ تەنها پەرژەوەندی حیزبەکە خۆیان دەسەڵاتی خۆیانەوێ ئەمە وا ئەکات ئەمە وا ئەکات کە ڕێکخراوی توندڕەوی کوردی لە گەنجان دروست بێ دژ بەو دەسەڵاتی پارتی دژ بە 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 دەسەڵاتی پارتی و لێدانی پارتی و نەهێشتنی پارتی لە دەسەڵاتە یانی ئەمە لە ئارایایە بۆیە ئەبینی سێ یەکێتی نیشتیمانی کوردستان بۆچی ئەو نەرمیەی نوان لەبەر خاتر ئەوەی کە پەرژەوەندی کورد بپارزێ بەڵام بەداخەوە ئەوان ئیستغلال ئەکەن ئەوان یانی بەڕاستی نازانن حوکم بکەن دەبێ نەمێنن ئینجا ئەگەر یەکێتی نیشتیمانی کوردستانیش ئەمڕۆ ئەندامان و لایەنگران و مەسئولەکانی دەوڵەمەند بن و مەساڵحیان هەیە لە دەرەوە لە ناوەوەی وڵات و ناتوانن ئەوا خۆیان دەرخەن و بۆ ئەوە، بەڵام ئەمە کارێکە کە کە ڕێکخراوێکی توندڕەوی چەکدار دروست بێ دژ بە دەسەڵاتی پارتی و بەڵام کاک جەلیل ئەوانیش ئەڵێن پارتیش ئەڵێن وەکو ئێستا کە حزبێکی دەسەڵاتدارە لە هەرێمی کوردستان سەرۆکاتی حکوومەت سەرۆکاتی هەرێم و جێگیری سەرۆکی پەرلەمانیش بەدەستی ئەوانەوەیە ئەوان ئەڵێن ئێمە لە چارچێوەی ئیستیحقاقاتی هەلبژاردن بە دەنگی خەڵکەوە چووینە ئێرە ئەوانیش ئەڵێ ئێمەش بەرنامەیەکی شەفافمان هەیە گەلێ جار داوایکەن ئیتیفاقی ستراتیجان هەیە. کاکە پارتی لە صینیش خۆی هەڵبژێرێ دەرەچێ ئەوان هەموو شوێن هەر فێری تەزویرن قەت بزانە ئەڵێن لە هەولێر و لە دهۆک کەس دەرچێ هەر بە زۆر بە تایبەتی خۆیان دەرەکەن و بڕۆ بەخێرهاتی ئەوە کێشەی دەرچوون شتێک نیە خەڵک ئەزانێ غەشە خواحافیز. بەڵێ هەرچۆنێ بێ سوپاس بۆ سەرنجی تۆ هەڤاڵ لە خەباتەوە بەڵێ. هەڤاڵ لە خەبات کاک هەڤاڵ. ئەو کاتەت باش بەڕێزم. هەموو کاتێکت. دەستخۆشی بەرنامەکەت لێ دەکەم. سپاس. بەس ڕەخنەکم هەیە لە جەنابت ئەگەر بە ئەوەی وەرنەگری زلکە دەبایەتی زلکێکی کوردیت لەبەر بی یانی لۆ بەرنامەکەت گەلە گەلە جوانە بەڕاستی من دەستخۆشیت لێ دەکەم لۆ بەرنامەکەت بەرنامەکەت پێشکەوتووە تەقریبەن دوو ساڵە زیاترە من متابەعەی بەرنامەکەت دەکەم ئەوڕۆ کەیتە بەرچاوم دەبایەتی زلکێکی کوردیت لەبەر بایە زۆر بەرنامەکەت خۆشتر دەبوو یەکەم دووەمینیش داوا لە هەموو هەموو حزبەکان دەکەم گوێرایەلی عەفوم کەی با قسەی خۆم تەواو کەم داوا لە هەموو هەموو حزبەکان دەکەم گوێرایەلی سەرۆکی هەرێمی کوردستان بن گوێرایەلی سەرۆکی هەرێمی کوردستان بن ڕێزدار کاک مەسعود بارزانی بەخوای ئەو لە مەسلەحەتی هەموو گەلی کوردایە بەڕاستی بەخوای ئەمن وەکو هاوڵاتیەک لە قەزای خەبات خۆم بە قوربانی یەک چرکەی کاک مەسعود دەکەم ئەمن هەڤاڵ کاکەیی بە لە قەزای خەبات خۆم بە قوربانی یەک چرکەی ئەو دەکەم یاڕەبی خوایە یاڕەبی لۆ گەورەیی خۆت ڕوحی من سەری من لە پێناوی سەرۆکی هەرێمی کوردستانی ڕێزدار زۆر مەسعود بارزانی. بەڵێ کاک هەڤاڵ سوپاس بۆ سەرنجی تۆش، بێگومان بەڕێزان هەر کەسێک لە ئێوە ئازادن چۆن سەرنجی خۆتان نیشان بدەن پێچەوانە بێ وەکو یەکتر بێ ئیتر ئێوە لەسەر خۆتان بێگومان ئێمەش لێرە لە خزمەت ئێوەدان لەسەر قسەی کاکی هەڤاڵ من جلی کوردی لەبەر ئەوە جلێکی ڕسمیە لە هەموو جیهانا من جلە بەبێ جیاوازی نەتەوە و ئۆلۆی بەکاردێنێت و من بێگومان لە تەلەڤزیونێکی سەربەخۆی کوردی وەکو بێژەرێکی کوردی لە خزمەتی بینەری کوردیدام ئەوە گرنگە بۆ من باوکی محەممەد لە دهۆکێ بەڵێ بابێ محەممەد. ئەلۆ. بەلێ. ئەلۆ دەمی تە باش. باشتر کەرەم کە. بەلێ بابێ محەممەد. دیارە لەسەر بابێ محەممەد و مە گۆدار دەکەی فەرمان لە کەرکووکەوە بەڵێ. کاکە کارم کاکە باش. هەموو کاتێکت. بەڕێزی دەستخۆشی بەرنامەکەت لێکەم. سپاس بۆ بەڕێز فەرموو. وەڵای من من بۆ لایەن ئەمە و لایەنانە ئەڵێم کە وا لەو هەڵوێستەی خۆیان خەریکە پاشکەز کەمنەوە من زۆر بەداخم لەبەرئەوەی ئەبێ کورد دامی یەکگرتوو بێت ئێستا ئێمە هەموو جار ئەمە دووبارە کەینەوە بەس من ئەڵێم کورد بەخوا ئەوانەیە حزبەکان هەیە هەر یەکی بەدەست وڵاتێکەوەیە ئەوە بۆ مێژوو ئەڵێم بەس ئەو برادەرەش کە ڕەخنەی خۆی ئەگرێت لەسەر لە پارتی مش ئێمەش وەک وەک لایەنگری پارتی ئەتوانین ڕەخنە لە حزبەکە و دارودەستەی حزبەکەیەوە بگرین بەس بە تکا لێ مەبڕە کاک جەلیل لە هەولێرەوە ئەڵێ پارتی ئەتوانێ لەگەڵ چینا دابەزێ کاکە گیان پارتی خۆت گەلە دروست نەبووە پارتی 60 و چەند ساڵە دروست بووە پارتی بەقەدەر بنە بەقەدەر باڵای ئەو بەس خوێن ڕشانە پارتی بەقەدەر باڵای ئەو بەس کۆندری دڕانە پارتی بەقەدەر باڵای ئەو بەس خەباتی کردە یانی بۆ یانی ئەڵێی لە رەخنە لە پارتی گری یانی ئەو حزبەی وا ئەو برادەری تیا نازانم چی حزبێکە بە تاکید گۆڕانە یانی بەس ئێ پێی ناخۆش نیە ئێمە سەر بە کاک نشیروان یانی قسە بکەین یان بڵێ کاک نشیروان وایە یانی با بە خۆی بچێتەوە برا بەڕێزە هەنێ بە داخەوە لێم ئەڵێم ئەو شانی وە نیە بە کوردی قسە کات بەس عەیب و مەخابن یانی هەنێ کوردێ ڕێز نە بۆ بەرنامەکەت بەڵێ کاک فەرمان. لایەنگری پارتی دا بەس خەڵکی شێ کاکە گیان پێی ناخۆشە ئێستا بۆ نمونە من کابرایەکی پارتی یانی بۆ پێت قسە بۆ پارتی ئەکەی من شەتوانم قسە بۆ حزبە بکەم وایە نا بەس کاکە ئێمە ئەبێ بەخۆمان بچینەوە پشت یەک بگرین یەک گورجە کاک بین کاک فەرمان بەرامبەر کاک فەرمان تۆ وەکو تۆ وتی ئەو لاوان وەکو تۆ وتی ئۆپۆزیسیۆنە توش پارتی لە ئێستادا بۆ لایەنگری ئەم لایەنە سیاسیەکان لایەنگرەکانیان یەکتر قبوڵ ناکەن بۆ کێ کەسێ ڕەخنە لە حزبەکەی بگرێ و یەکسەر ئەچێت بە نوقتەی زەوف وەرەگرێ و لێ ئەدا بۆ لە ئێستا بێجگە لە ئەحزابەکان لەسەر ئاستی گشتی وەکو ئەڵێن ئەوان یەکتر قبوڵ ناکەن بۆ قاعیدەی جەماوەری ئەم حزبانە یەکتر قبوڵ ناکەن بۆ دیالوگ لەگەل یەکتر ناکەن بۆ کێموکاسیەکانی یەکتر قبوڵ ناکەن کە بە یەکتر بڵێن بەڵێ. بەس یەک دەقە مەجالم دەی بۆ بەڵێ بەس یەک دەقە مەجالم دەی ئەگەر زەحمەت نەبێ. فەرموو. من بۆ مێژوو ئەڵێم نۆ ساڵ پێشمەرگەی یەکێتی نیشتمانی کوردستان بوومە تێگەی نۆ ساڵ بۆ لەبەر تەلەفۆن قسە ئەکەم لەوانەیە 200 برادەرم هەبێ دوای تەلەفۆن بۆ ئەکەن نۆ ساڵ پێشمەرگەی یەکێتی نیشتمانی کوردستان بوومە بەس کاکە من پارتیم تێگەی من حەز ناکەم قسە بە یەکێتی بکەم بە گۆڕان کەم بەس هەنێ خەڵک هەیە یانی بۆ داخ لە دڵی شەهیدت هەیە من شەهیدم هەیە کوژراوت هەیە من کوژراوم بریندارت هەیە ما قسە بە پارتی مەکە کاکە خەڵکیش پێی ناخۆشە قسە بە حزبەکەی تو ئەکا بە تاکید من لەم تەلەفزیۆنەی تو ئەڵێم من زۆر بەرنامە بەشداری ئەکەم بۆ بە بۆ خوای هەموومان دروست کردە یەک کەسی تر غەڵەت بە پارتی بکات من غەڵەت بە ناموس و غیرەتی ئەکەم کاتی خۆشمان. بەهەرحاڵ من چ حەزم نییە من کەسێکی ڕۆژنامەنووسێکی سەربەخۆم لە خزمەتی ئێوەدام. ئامانج لە شاری سلێمانی. بەڵێ. کاک ئامانج. ئەم کاتە باش. هەموو کاتێکت فەرموو. دەستخۆشی بەرنامەکە لێ ئەکەم. زۆر سوپاس. ئەم برادەرانە پێویست بەوە ناکا یانی پارتی خۆی ئەمە ئەندامەکانێتی بەرگەی ڕەخنە ناگرێ بەرگەی قسە ناگرێ ئەمە فکری ئەندامەکانی بێ بێ فکری سەرکردەکانی چۆن بێ چاو لێ ڕەخنەیەک من گوێم لێ بووە لە تەلەفزیۆنی KNN ڕاستەوخۆ قسە بە کاک نۆشرا وتراوە کاک چۆلین گوێ لێ بۆتە ناو جێبی براکەم ڕای تایبەتی خۆتە ئێمە ڕێز لە ڕاکەت ئەگرین ئەمان هێشتا سوکایەتیە نەکراوە ئەڵێ پارتی لەگەڵ کوێ و کوێ بیکا ئەیباتەوە لەگەڵ سینا بیکا ئەیباتەوە بۆ پێت ناخۆشە یانی ئەندامەکان ئەوەنە بیریان تەسکە دڵنیابە ئەم بیرە بەناو مەسول و سەرکردانە تا سەرۆکی هەرێم ئەڕوات. هەر پێویست بۆ بیتەسکێ ناکا کەسێکە ڕای خۆیەتی ئەڵێ پارتی لەگەڵ سینا بیکا ئەیبات ڕای خۆیەتی کابرا ئازادە گۆڕانێکە ئەیبات هەر پێویست بە بیتەسکێ ناکا ئێستا من برادەری گیانی بە گیانی خۆم هەیە کاکە گوێ لە سەتمە؟ بەڵێ بەڵێ کاک کەمال جێمان لێتە. ئا برادەری گیانی بە گیانی خۆم هەیە کارگێڕ ڕێکخراوی لقی پارتی بووە یەک مانگ معاشیان نیە یەعنی باوەڕکە ئەم قسانەی کاک فەرمان ئەیکات پارتی وایە و پارتی ویژدانمە و پارتی چیە لەو خراپتر بوو یەک مانگ معاشیان نایە پێی باوەڕکە ئەو قسانەی هەموو پێچەوانە بووەوە. لەم ڕۆژەیا مەسڵاحەتە. من برادەری خۆم هەیە باوەڕکە تەنها لە کاتی ئەوانەی بانگەشەی هەڵبژاردنەکانە شانزە ڕۆژ هاتچۆی کۆمیتەیەکی کردی یەکێتی عەرزێکی وەرگرت مەناعەتی نیە بەیانی وارە بڵێ مامە مەناعەتی بەڵێ کاک ئامانج بەڵێ سوپاس بۆ سەرنجی تۆش سوپاس بۆ سەرنجی تۆش ئالین لە ڕانیە بەڵێ. ئەلۆ کاتت باش. هەموو کاتێکت. باشی مامۆستا گیان. سوپاس فەرموو. بەڕای من بەڕێز بیرۆ ئازادە یانی هەر کەسێک خۆی چ حیزبێک دەبێت کێشە نییە بەڵام کێشە ئەوەیە کە هەندێک کەس یانی لە یانی لە کەناڵەکانی ڕاگەیاندنەوە کۆمەڵە قسەی ناشیرین و سەرنج و یانی شتی ناشیرین دەڵێن ئەوەی بەڕاستی هەندێک جار مەسەلەیەک هەیە دەڵێ جنێودان و قسەی ناشیرین مایەی بێدەسەڵاتییە. بەڕاستی ئەو من ئەوم زۆر پێ ناشیرینە پێم باش نیە کە وا بێت پارتی یەکێتی جگە. کەسێک لە هەر شوێنێکەوە بێت قسەی ناشیرین بکا بڵێ پارتی واو یان یەکێتی واو یانی ئەوان کە لەسەرەوە ڕێکەوتن ئیدی ئەوانەی خوارەوە یانی ئەو شتە ناشیرینانە چیە کە ئەیڵێن و باسی لێوەکەن. بەڵێ بەڵێ سوپاس بۆ سەرنجی تۆش ساڵح لە دهۆکێ. کەرەم کە کاک ساڵح. چۆنی؟ ئەز باشم. توی باشی؟ ئەز گەلەکی باشم تو چاوانی؟ وەڵا الحمدللە سەیدا بابەت ئێمە سەر بێ لە جناب چتە بەغداوە نییە؟ بابەتێ مە سەر ئەحزابێن سیاسیێن کوردستانێ کاک ساڵح هەیا چاندێ وان خزمەتا گەل کر یان بلعکس؟ بەلێ. ئەز خۆ پێشمەرگە ئیلۆنێ مە ئیلۆنێ گوڵانێ هەردکا. بەلێ. مە رجاش هەوە هەیە رجا هەچ هەوە هەیە یا براتیێ تێگەهشتی ئەم هەمی بینە ئێک خوارێ. وەکی دی لوێرێ چ نین ئەم هەمی دوژمنێ تێک بین نەیارێ تێک بین هەواڵێ تێک بین هەم مشکیلەی گەل دوژمنیە سەیدا. لێ بدیتناتە کاک ساڵح ئەگەر ماڵە ماڵە مروڤی یا پەرتەوازە بیت و کەس کەسێ نەبین مروڤ شێت گەل دەرڤە ژی دەرڤەی ماڵە خو ژی بێشتە خەلکی ئەس مروڤەکێ باشم خەلی بواری مروڤی نەک بکەت. خودێ بەس هەمشی بەرێ خودێ هەمشی ئەڤەیە کو ئەم خوارێ گەل گەل ئەڤە ئەڤە دوژمنێ مەیە خودێ وەکیلە دە جارکی ئەمێت خراب کرین. ها بەلێ کاک ساڵح بەلێ سوپاس بۆ سەرنجاتە ژی کەویار لە چەمچەماڵەوە فەرموو. ئێوارە باش. باشتر. دەستخۆشی تەوەرەکەو لێکەم بەڕاستی تەوەرەکەو زۆر جوانە کاک کار بەس بە نسبەت حیزبەکانەوە یەکەم حیزب حیزبی پارتی بوو ئیجا دوایە یەکێتی بەڕاستی حیزبەکانی تریش یەکێتی و گۆڕان و یەکگرتوو و کۆمەڵ ئەو کاتی حیزبی پارتی هەبوو هیچ حیزبێکی کە نەبوو. حیزبی پارتی زۆر زۆر حیزبێکی گەورەیە ئیشەڵا هەر پارتیش ڕەوتی هەموو حیزبەکانەکە هیوادارم هەموو حیزبەکان ڕێککەون بە تەفاوەمی من حیزبی پارتی حیزبێکی گەورەیە بە نسبەت قسەکانی کاک ئامانجی لە سلێمانی کردی هیچ قسەکانی بەڕاست نازانم برادەرانی پارتی دڵیان زۆر زۆر گەورەیە و ئیشەڵا بنەماڵەی پارتیش حیزبەکانیان زۆر زۆر سەربەرزی سەربەرز ئەبن و ئیتر زۆر زۆر سوپاس. سوپاس. سەروان لە سۆرانەوە فەرموو. ئێوارەت باش. باشتر. چۆنی باشی برام؟ ئەز باشم کاک سەروان کەرەم کە. کاکە زان شتەکی جنێودان شتەکی زۆر ناشرینە کەکێ من. ما کاک سەروان ئەم ژی داخواز کەن جنێودان نەبە من نەدیت کەس جوێنەودانەکە تشتێکی زەق ئەبرو هەبە رەخنە گرێتین بەس. تەشهیرکردن سەر حیزبێک زۆر شتێکی کرێتە ئەگەر رەخنەت هەیە سەر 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 چاو خۆ رەخنەت خۆ بگرە سەر چاوە بەس هەمان تەشهیرکردن شتێکی زۆر ناشرینە. نەسیحەتیش بۆ برادەرانە ئەگەر هەر کەسێک مەسەن پەیوەندیت کردن ڕەخنە بگری سەر سەری خۆ سەر چاوت خۆ بەس یانی هێرش کردنە سەر حیزبێک تەشهیر کردن زۆر شتێکی ناشرینە. بەلێ بەلێ سوپاس بۆ سەرنجاتە ژی کاک سەروان بەلێ بەڕێزان پێشتر کۆبوونەوە لە بینی بزوونەوەی گۆڕان و یەکێتی نیشتمانی کوردستان لە ئاستی باڵایە بەسرا و هەردووکیان متفق بوون لەسەرەوە کە پرۆژەیەک دەستوری هەرێمی کوردستان بۆ پەرلەمانی کوردستان بگەرێتەوە کە سیستەمی سەرۆکاتی کە لە چارچێوەی پرۆژەی ئێستا کە پێشتر پەرلەمان تەزدیقی کراوە بگۆرێ بۆ سیستەمێکی پەرلەمانی. بێگومان لایەنەکانی تری ئۆپۆزیسیۆنیش لەسەرەوە رێککەوتون. بەڵام وەکو هەند بەرپرسانی باڵای پارتی دیموکراتی کوردستان وەکو کەمال کەرکوکی سەرۆکی پەرلەمانی سەرۆکی پێشوو پەرلەمانی کوردستان ئەڵێ کە ئەم پرۆژە یاسایە لە پەرلەمانە تەزدیق کراوە پێویستە خەلێ دەنگی لەسەر بدا نەگەرێتەوە بۆ پەرلەمان. بێگومان لەسەر ئەمەش گەلێ جار بۆچوونی جیاواز هەیە بەتایبەتی گەڕانەوە ئەو یاسانەیە کە ڕەهەندی نیشتیمانی هێنایە ناوشێرا مستەفاش ئەڵێ ئێمە هەوڵە دەین ئەو ئەجندای حەزبی کە وەکو خۆی ئەڵێ لە تەعاملکردن لەگەل لەگەل بەغدا بەپێی بەرژەوەندی حەزبی بگۆڕین کە بەرژەوەندیەکانی خەلک لێ بێ ئایا فعلا وایە بەتایبەتی پارتی و یەکێتی کە لە بیداتەوە تا ئێستا دەسەڵاتی هەرێمی کوردستانیان بەدەستەوە لە بەغاش بێگومان سەرۆک کۆمار و جێگیری سەرۆک وەزیران و پەرلەمانیان بەدەستەوەیە ئایا ئەوان بە عەقڵیەتێکی لە چارچێوەی بەرژەوەندی حزب تەعاملیان لەگەل ئەجندا و بەرژەوەندی نەتەوەی کورد و نیشتیمانی کورد کراوە لەگەل بەغدا یان لەسەر بەرژەوەندی حزب بووە ئایا ئەمە تا چەند فعلا لە پراکتیکیا وایە یان پێچەوانەوە؟ بەڵێ باوکی محەممەد لە کەلارەوە بەڵێ. کاکەم کاتتان باش. هەموو کاتێکت. کاکە پێشەکی دەستخۆشتان لێکم بۆ بەرنامەیە. سوپاس بۆ تۆ. کاکە من پێشەکی ڕجام وایە لەو برادەرانەی کە پەیوەندی ئەکەن زۆر وشەی سوک و سەلیم بەکار نەهێنن لە بەرامبەر هیچ حزب و لایەنێک. چونکە بەڕاستی ئەمە کارێکی زۆر ناشرینە و تەنها خۆیان پێ سوکەکەن و. چونکە ئەو سەرکردانەی ئێمە ساڵانێکی زۆرە لە خەبات و ماندووبوونان، ناکرێ ئێستا بە بەڵێ باوکی محەمەد لە کاتێکا کە ئەو سەرکردانە خۆیان ڕەخنە لە یەکتر ئەگرن، ئەو حزبانە خۆیان ڕەخنە لە یەکتر ئەگرن، ئەی بۆ حەقی خەلکێک نەبێ، حەقی قاعیدەی جەماوەریش نەبێ ئەوانیش ڕەخنەیان، مادەم بۆ ئەوان حەق هەبێ کە ڕەخنە لە یەکتر بگرن کە ئەوان بە دەنگی خەلکەوە لەوێن، ئەی بۆ خەلک حەقیان نەبێ ڕەخنەیان لێ بگرێ بە ڕای تۆ؟ من مەبەستم ڕەخنە نییە، من مەبەستم ڕەخنە نییە قوربان گیان، مەبەستم ئەوەیە سوکایەتی و جنێو و قسەی ناشرین ئەمە جوان نییە، ئەگینا ڕەخنە با بگیرێ، منیش پێم خۆشە ڕەخنە بگرن، ڕەخنە شتێکی ئاساییە، بەڵام هەست ئەکەین ئەو بەرنامەی ئێوە جگە لەوەی ئەبینین کۆمەڵێک خەڵک لە ئاستێکی ناڵێم نزما پەیوەندی ئەکەن و قسەی ناشرین بە یەکتری ئەکەن ڕەد فعلش دروست ئەبێت لە بەرامبەر یەکترا ئەمەیش کاردانەوەی زۆر ناخۆشی لێ دروست ئەبێت من ڕجا ئەکەم جارێکی تر ئەو برادەرانەی کە پەیوەندی ئەکەن کەمێ شعوری خەڵک و هەستی لایەنگران یەکتری بریندار نەکەن چونکە بەڕاستی ئەو سەرکردانە ڕەمزن لای هەرێکێ لە ئێمە هەموویان خەباتیان کردووە ماندووبوونیان هەبووە لە بەڵێ بەڵێ باوکی محەممەد بەڵێ سوپاس کاروان لە قەڵادزێ فەرموو کای کاروان. بەهجەت. بەڵێ. بەڵێ کای بەهجەت. بەڵێ. کەرەم کە. برا بابەتی مەسەر چیە؟ کاک بەهجەت تۆ تەماشای تەلەڤزیۆنامە دکەی نا؟ بەڵێ بەڵێ دەست پێش تەلەڤزیۆنی برا. بابەتێ مە لەسەر ئەحزابێن سیاسیێن کوردستانێ ڤان حزبێن سیاسی هەیە چەندێ خزمەت کریە و هەیە چەندێ کارینە ئان بەر ئان بالعکس بەر و ڤاژی کەرەم کە بێژ. بەڵێ. وەڵایی با وەکو حزبێکی پارتی دیموکراتی کوردستان وەکو خزمەت بۆ گەلی کورد و بۆ نەتەوە کورد ئەما دەستپێکا پارتی خزمەتە گەلی کورد کی حتا ڤگاڤ ئەڤ برادەر تەلەفۆنا تە بکەن و تەلەفۆنا بەرنامەی بکەن یاش من ڤە ئەو نە کەسانێ تێگهەشتینە و نە کەسانێ مثەقەفن ڤێ بەرنامە یانی بۆ ڤێ تەلەفۆنە بۆ بەرنامەجی دەکەن برای عەزیز. پارتی حزبەکە سەرەکیە کوردستانێ. لێ گەلەکێشان پارتی بخۆشی بوونە کاک بەهجەت گەلەکێشان لایەنگرێت پارتی بوونە ئەوێ ت پەیوەندی کری. بەلێ لایەنگرێت پارتی ژی ئەز زانم ئەز نەگو ئەر لایەنگرێت پارتی ناکو ئەز ئەغەر تە گوت هەمی بە لایەنگرێت پارتی ژی تێدا بوون. رەخنە رەخنە باشە بەلێ رەخنەکە جوان بێت رەخنەکە ئەوی دی برای عەزیز. بەڵێ بەرحاڵ سوپاس بۆ سەرنجاتە ژی ئەم بەرپرس نینە سەرنجا خەلکی خەلکی ئازادە چاوان نەرینەخوا نیشان بدە بەڵێ لە هیوا لە چەمچەماڵەوە کاک هیوا فەرموو. ئەلو ئێوارە باش بەڕێزم. باشتر بوو جەنابت. زۆر سپاس بۆ تۆش برا جوانەکەم من دەستخۆشیم بەرنامانە دەکەم. سپاس. ئیتر هەر کاکە و ڕاوبۆچوونی خۆی ئەڵێ بەڵام بە بە قەناعەتی من یانی ئەگەر جوێندان بە سەرکردەیەکی وەکو بە سەرۆک بارزانی یاخۆ بە هەر سەرکردەیەکی تر مەسەلەیەکە دولەر جەنەراڵێ سەگ بە مانگەشە وەڕینە یانی ئەمە هیچ شت لە وەزعەکە ناگۆرێ لە هیچ لەو سەرکردەیە ناگۆرێ ئەو خەڵکانە با دەمی خۆیان لەوە زیاتر هیلاک نەکەن وەڵای خوای گەورە ئەو کەسانە هەر سەرکەوتووە کە کە ڕاستن لەگەڵ میللەتی کوردە بنەماڵەی بەرزانیش هەتا ئێستا خیانەتیان نەکردووە یانی هەنێ شتەیە کە گاڵتە مەم قسانە دێ یەکێ دابەزێ سەر بەڕێز سەرۆکی هەرێم و یان بەڕێز مام جەلال عەیبە. بەڵێ کاک هیوا. عەیبە ئێستا من ئەگەر عەفو ئەگەر من لایەنگری لایەنێ بووم دابەزم سەر سەرکردەی ئەو لایەنە جوان نییە بەڕای من پارتی دەریایەکە بە دەمی هیچ سەگێ پیس نابێ. سەری بە قەد چیاکانی کاک هیوا کاتمان زۆر کاتمان تەواو بووە زۆر سوپاس بۆ بەرێزت بەرێزان ئەوە پرسیارێکە لە ئاراستەی لایەنە سیاسیەکان بێگومان ئەکرێت بۆ ئەو ئەوانەیەک بێگومان پەیوەندی کردووە هەرێکیان ئینتیمایان هەیە بۆ لایەنێکی سیا هەیە نیشیانە بۆ ئەوانە یەکتر قبول ناکەن بۆ ئەو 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 قسە توندانە لە بەرامبەر یەکتر ئەکرێت لە قاعیدەی جەماوەری ئایا قاعیدەی جەماوەری کە ئەکرێت لەسەریشەوە ئەگەر بەم شێوەیە بێ ئایا ڕەوشی هەرێمی کوردستان سیستەمی هەرێمی کوردستان سیستەمی پێشخستنی کومەڵگای هەرێمی کوردستان بەڕای ئێوە لە چ ئاستێکدا بێ؟ بەڵێ هێژایان بێگومان مەلڤێرێ ڕێز بۆ هەموو سەرکردین کوردان هەیە یەک بی یەک ڕێز بۆەوە هەیە یەک بی یەک تاکن ڤی ملەتی ئەم تەشیر بێگومان هەر کەسێک ژی ئاخفتنێ ناشرین بێژ ئەم قبول ناکەم ئەم تەلەفۆنە سەر دایخین بەس ئەم بەرپرسجینیە هەر کەسێکی سەرنجە خۆ ئازادە بێگومان چاوان نیشان بدە هەیە سبەی ئەم تەوەرەکی گەرمتر خزمەتەوە دابین هەر شاد و بەختەوەر بنێ بەڕ باش.